بسم اللە الرحمن الرحیم خۆشەویستەکانم لە هەر شوێنێکی دنیاوە بینەر و بیسەری ئەم پارچە ڤیدۆ و چەند وشەیەن سڵاوی پەروەردگارتان لەسەر بێ. میهرەبانی کەمەندکێشی کردین بۆ ئەوەی ئێمەش پشکنینەکانمان و ئەگەر پێویستێکمان بێت بێین بۆ میهرەبانی. خۆشەویستەکانم مێژووی وێنەی دروستکردنی میهرەبانی لە حەزارەتی ئیسلامیا زۆر بووە حەتا بنەماڵەی سەڵاحەدینی ئەیوبی هەتا قەڕنی 18 و 19ش خەسخانەی نورەدین و نوری هەر مابوو. بۆیە کە یەک لە شتە جوانەکانی ئێمەی کوردان دروستکردنی وێنەی میهرەبانییە. بە میهرەبانی خزمەتی هەژاران ئەکا، بە میهرەبانی دەست بەسەری هەموو نەخۆشەکان ئایەنێ. خۆشەویستەکانم خاڵێکی زۆر گرنگ هەیە بیزانن، ئەم خەستەخانەیە لانە و هێلانەی هەژارانە، دڵخۆشی و متمانەی دەوڵەمەنەکانیشە. ئەوە زۆر گرنگە بڵێین هەر بۆ هەژارمان کردووە، نەخێر، ئەم خەسخانە لانە و پەنایە بۆ هەژاران، متمانە و سیقەی کاملە بۆ دەوڵەمەنەکانیش. ئەو نەشتەرگەری و شوێنانەی کە لە شوێنانی کە زۆر زۆر لەوە ئەچێ باڵا و گران بێ، لێرە پێیان وتین بە هەرزانی، بە جوانی، بە تەمیزی و بە نرخێکی باش و گەورەترین خزمەت پێشکەش بە ئەو کەسانە ئەکرێ کە سەردانی ئێرە ئەکەن. بۆیە من پێتان ئەڵێم بە فرسەتی بزانن ئەوەی کە خوا پێی داوە وەرە با پشکێکی بێ لەم پرۆژە گەورەیە کە خێرێکی شەریکیە، خێرەکەی دەستەجەمعیە. ئێمە زۆر خۆشحاڵین دوعای خێر بۆ دکتۆر دلێر و ستافەکە و هەموو خەستەخانەی میهرەبانی ئەکەین، ئومێدەوارم هەر بە میهرەبانی باڵا بەرز بێ و بە میهرەبانی بمێنێتەوە، ئێمە زۆر دەستخۆشیتان لێکەین، دەستخۆشیش لەو کەسانە ئەکەین کە هاتوون بە دەستەجەمعی پشکەکانیان بە شەریکی ئەو خێرەیە کە داهێنانی پشک یەکێکە لە ئیشە گرنگەکان کە پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرموویەتی لە مزگەوتەوە دەست پێ بکەن پشکی تێبخەن بۆ ئەوەی شەریک بن لە هەموو خێرەکانا. من خۆشحاڵ بووم، میهرەبانی جێی ئەو شوێنەیە، ئەو جێگا و ئەو پزیشک و خەستەخانەیە کە جێیەتی، جێی خۆیەتی هەموومان سەردانی بکەین و ئەگەر پێویستمان پێ بوو بێین چارەسەر کەین، ئەگەر پێویستیشمان پێی نەبوو بێین ئاوا دڵخۆش بین و دوعایەکی خێریان بۆ بکەین. هەمیشە سەربەرز بن باڵا بەرز بن هەر بمێنن ئیشاڵا بۆمان. دەستان خۆش. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.